لە بەردەم گردی زەرگەتە لە شاری سلێمانی وەردەگرینەوە. ڕاستی سڵاوی خوات لێبێت. ئەو کاتە بەهۆی پچڕانی پەیوەندی نێوانمانەوە نەتوانی زانیاریەکان بە باشی بگەینیت. زانیاریەکان لەسەر تەقەکردنەکە و هەڵوێستی بزووتنەوەی گۆڕان و لایەنە پەیوەندیدارەکانی وەکو پۆلیس و دادگا تا ئێستا بەکوێ گەیشتوون؟ فەرموو. کاگدان سلااو لە ێوە سلااو لە بینەرانی کەناڵی ئاسمانی پێیام وە پێشتری شاماژەم پێکرد وەکو گوبزوتنەوەی گۆڕان خۆی ئاماژی پێکا. دوێنێ شەو چەکدارێک کاژمێرێک و سی خولەکی شەو تەقیان لە بارگای سەرەکی بزوتنەوەی گۆڕان کردووە و پاسەوانەکانی بارگاکە دەست بەجێ خێرا وەڵامیان داوەتەوە و بۆ هەیە شەڕ و شەڕەتەقە دروست بووە. لە ئەنجامدا وەک بزوتنەوەی گۆڕان خۆی باسیەکات پاسەوانێکیان بەناوی ڕێمن فەراد کوژراوە. بزوتنەوەی گۆڕان لەو ڕاگەیراوی کە لە ڕاگانی ڕسمی خۆیان بڵاوی کردوەوە داوای لێکۆڵینەوەی خێرا و بەپەلە و بێلایەنانە ئەکات بۆ ئەوەی کە تاوانبارانی ئەم ڕووداوە بە سزا بگەێنێت و ڕادەستی پۆلیس هێزەمنیەکان بکەن و ڕوبەڕووی دادگا بکرێنەوە. بەڵام بەپێی زانیاریەکانی من ئەوەی کە من زانیاریم وەرگرتووە و لەگەڵ بەشێک لە شایەت حاڵان وانی کە زانیاریان هەبوو قسەم کردووە لە پشتی منەوە مۆڵێکی تەندروستی دیارە دوێنێ مەراسیمی سوێنخواردنی سەرۆکی هەرێمە بوو و بزوتنەوەی گۆڕان مەشداری کردبوو. لە ڕاگەیاندنی ڕسمی بزوتنەوەی گۆڕانە هەواڵێک ڕۆشتووە کە پارتی دیموکرات بەهۆی ئەوەی کە نایەوێت لەگەڵ ئەو کەسانی کە تۆمەتبارن بە ڕووداوەکانی 16 ئۆکتۆبر مامەڵە بکات و ڕێگەی نەداوە ئەو کەسانە بەشداری لە مەراسیمەکەی دوێنێ بکەن و پێی خۆش نەبووە. بەم هۆیەوە چەند هەڕەشەیە کراوە لە بزوتنەوەی گۆڕان لەوەی کە هێرشەکرێتە سەریان و لەوەی کە هەڕەشەیان لێکراوە بۆ هەیەوە بزوتنەوەی گۆڕان داوای لە هەڵسوڕاوان و خۆبەخشانی کردووە کە بگەڕێنەوە بۆ گردی سەرەکی و پشتێنی ئەمنی دروستکەن. بە درێژایی گردی بزوتنەوەی گۆڕان بەم چواردەورەیە هەمووی پشتێنی ئەمنی دروست کراوە. دوێنێشەوە بەهۆی ئەوەی کە ڕێگری لە هەر هەڕەشەیە بکەن و لە هەر جۆری هێرشکردنی بۆسەر گردی گۆڕان. ئەوەی لە پشتی منەوە هەیە ئەگەر دیار بێت مۆڵێکی پزیشکی هەیە، مۆڵێکی پزیشکی دیارە. ئەو هەڵسوڕاوانە داوایان کردووە لە سکیوریتی ئەو مۆڵە پزیشکیەکە ڕێگەیان پێ بدەن بشتنە سەر مۆڵە پزیشکیەکە بۆی لەوێ سکیوریتی مەکۆی سەرەکی بزوتنەوەی گۆڕان بپارێزن. بەڵام دیارە سکیوریتی مۆڵەکە ڕەتیان کردووەتەوە بەو هۆیەوە شەڕ و دەمەقاڵە ڕوویداوە لە نێوانیاندا و دوایکە گەشتوتە شەڕەتەقە. من خۆم مەیدانیان چوم سەردانی مۆڵە تەندروستیەکەم کرد، چەندین فیشەکی پێوەیە، بڵێن شوشەی مۆڵەکە هەمووی هاتووەتە خوارەوە و جگە لەوەشکە فیشەیەکی زۆر بەر مۆڵەکە کەوتووە. بە پێی زانیارەکانی من پەیوەندیم بە لایەنی پەیوەندیدارەوە کردووە. بە پێی زانیارەکانی من جگە لە کوژرانی ڕێمن فەرهاد دوو کەسی دیکەش بریندار بوون هەر لە بزوتنەوەی گۆڕان. لە پاسەوانەکانی بزوتنەوەی گۆڕان دوو کەسی دیکەش بریندار بوون. زانیارەکانی من وانیشاندان هەرچەند لە بزوتنەوەی گۆڕان لە ئەو هەواڵی کە لە میدیای فەرمی خۆیەوە باسی کردووە باسی لەوە کردووە کە ئەو کەسی کە کوژراوە پاسەوان بووە، بەڵام ئەوترێت هەڵسوڕاو بووە و خۆبەخش بووە و لە هیچ کام لە هێزە ئەمنیەکانی هەرێمی کوردستان ئەندام نەبووە. تا ئێستاکە هێزە ئەمنیەکانی سلێمانی هیچ زانیاری و ڕوکردنەوەیەکیان لەو بەرەو بڵاو نەکردوەتەوە و ئامادەنین قسەی لەسەر بکەن و هەروەها بزوتنەوەی گۆڕانیش تەنها ئەو ڕاگەیەنراوەی هەیە، ئەو هەواڵەی هەیە کە لە میدیای فەرمی خۆی بڵاوی کردوەتەوە. نەگەڕێمە لای بەڕێز. بەڵێ، ڕاستی حەمامین پەیامنێری پەیام لە بەردەم گردی زەرگەتەی شاری سلێمانی و لەگەڵمان بووی. سوپاس بۆ زانیاریەکانت.